ڕێکخراوی نەتەوە یەکگرتوەکان لە ساڵی 1992دا بڕیاریدا دوانزەی ئابی هەموو ساڵێک وەک ڕۆژی جیهانی لاوان دەستنیشان بکرێت. دیاریکردنی ئەو ڕۆژە وەک ڕۆژی جیهانی لاوان بۆ ئەوە دەگەڕێتەوە کە هەست بە پەراوێزخستن و فەرامۆشکردنی لاوان دەکرا لە ناوەندەکانی بڕیاردا. ئەمە سەرەڕای باری قورسی ژیانی لاوان و ئەو گرفتانەی کە ڕۆژانە ڕۆبەڕۆیان دەبوونەوە. لەم یادە پیرۆزە داواکەم لە حکومەتی هەرێمی کوردستان ڕێگە چارەیەک بۆ ئەم گەنجانە دۆزنۆکە بۆ کەنارێکی بۆ وڵاتێکی نادیار سەری خۆیان هەڵەگرن لە بێکاری و لە بێزاری لەم وڵاتە. ئەم کابینەی حکومەتەی کە بەناو پێنج حزبەکە دروست کراوە قەیرانێکی زۆر هاتە کوردستان و هیوادارم بتوانن ڕێگە چارەیەک لە پەرلەمان و لە حکومەت دۆزنەوە ببێرن لە ملانێ سیاسیە. ئەمڕۆ کە 1970 ڕۆژی جیهانی لاوانە بەداخەوە لە وڵاتی ئێمە، ئێستا بڕۆ پرسیار بکە لە گەنجان نازان 1970 مانای چییە. ئەوژە گەڕێتەوە بۆ ناوەشیاری و ئیش نەکردنی ئەم حکومەتە کە نەیتوانیوە پەیمانگایەک یاخود یانەیەک بۆ گەنجانە بکاتەوە کە یادەکانیان لە یاد بێت. لە کوردستان لە کاتێکدا یادی ڕۆژی جیهانی لاوان دەکرێتەوە کە زۆربەی لاوان نەک لە ناوەندەکانی بڕیاردان بەشداریان پێناکرێت، بەڵکو لاوان بەدەست نەبوونی و قەیرانی دارایی و کەمی ئاو و کارەباوە ڕۆژانە دەڕژێنە سەر شەقامەکان یان کۆش دەکەن و وڵات جێدەهێڵن و ڕێگای هەندەران دەگرنە بەر. ئەمڕۆ 2020 هاوکاتە لەگەڵ ڕۆژی جیهانی لاوان بەداخەوە لە ئێستادا وەزعی کوردستان بەهۆی ئەو قەیرانەدارە ئابووری کە ڕووی لە هەرێمی کوردستان کردووە، لاوان لە دۆخێکی زۆر خراپدا ئاژێن. یعنی ئەو دۆخە خراپە ئەوەیە کردووە کە زۆرێک لە لاوان بێکار بن، نەبوونی ئیشیان نەبێت. مەسەلەن ئەمەش بۆتە هۆکاری ئەوەی کە گەنجان بێزاربوونیان پێوە دیار بێت و لە پای ئەم بێزاربوونەوەش ناچارە بن ڕێگای هاندران نەگرنە بەر. بەداخەوە لە ڕۆژی لاوانە ئێمە بینین بە ڕۆژانە بەدەیان لاو بە دەیان گەنجی ئەم وڵاتە سەر خۆیان هەڵەگرن. ئەویش بەهۆی ئەوەیەوە کە لە وڵاتە تووشی قەیران و تووشی هەندێ مەلەل بووە خەڵک بەتایبەتی لاو، بۆیە سەری خۆیان هەڵەگرن و ئەم وڵاتە جێهێڵن و حکومەتی هەرێم نەیتوانیەوە بایەخی تەواو بایەخێکی باش بە لاوانی ئەم وڵاتە بدا. پیرۆزبایی لە هەموو لاوی هەموو وڵاتانەکەم بەتایبەتی لاوانی کوردستان، بەڵام ئەمە ئاماژە بەوە بکەم لە هەموو کۆمەڵگایەکە توێژی لاوان گرنگترین توێژن، پێویستە ئیهتمامی تایبەتی پێبدرێت لەلایەنی مەعنیەوە. بەڵام بەداخەوە ئەمڕۆ لە کوردستانە وەک ئەبینین تەنانەت لاوەکانمان ئینتیمای نیشتیمانی یانیشنەماکە وڵاتەکان بەجێ دێنن. تاعاان ئەمەش هۆگارەکەی ئەگەڕێتەوە بۆ لایەنی پەیوەندیدار کە ناتوانێت هەلومەرجێ بڕەخسێنێ بۆ لاوانی وڵاتەکە بۆ ئەوی بتوانن ئەو تااقەت و توانایە هەیانە سەرفی بکەن لە وڵاتەکەی خۆیانە. گرنگە حکوومەت و پەرلەمانی کوردستان و بەرپرسانی حزبی هەرێمی کوردستان ئاوڕی جددی لە لاوان بدەنەوە و کار بۆ باشترکردنی گوزەرانیان بکەن، چونکە تەنها لاوانن وەک هێزێکی کاریگەری کۆمەڵگا دەتوانن ئایندەی وڵات بنیاد بنێن. لەیلا سەلیمی، کەناڵی ڕێگا، گەرمیان.